السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. لەم 10 ڕۆژانەی ذی الحجەدا زۆربەی هەرە زۆرمان دەربارەی کارە چاکەکان بیر و فکر و ئەندێشەمان تەنها بۆ ئەوە دەچێت کە وا بیر دەکەینەوە کە کارە چاکەکان تەنها نوێژ و ڕۆژ و حەج و زەکاتن و ئەمانەنە و بەس. بەڵام بیر لەوە ناکەینەوە باشە چاکەکردن لەگەڵ دایک و باوک. ئیمامی حەسەنی بەسڕی دەفەرموێت، گەر ئێوارەیەک نان لەگەڵ دایکت بخۆی و دایکت دڵی بەوە خۆش بێت و چاوەکانی پێ ڕۆن بیتەوە زۆر لەلام باشتر و خێرترە کەوا حەجێکی سوننەت بکەی. چاکەکردن لەگەڵ خێزان. ڕاستگۆ بی لەگەڵ خێزانت، درۆی لەگەڵ نەکەی، فرت و فێڵ و هەڵخەڵەتاندنی خێزانەکەت هەڵینەخەڵەتێنی، هەروەها ستەمی لێ نەکەی، ئەمانە هەموویان کاری چاکەن، چاک بی لەگەڵیدا. هەروەها بۆ بیر لەوە نەکەینەوە کەوا ئافرەت لەگەڵ پیاوەکەی باش بێتن، سوور بێتن لەسەر چاکەکردن لەگەڵ پیاوەکەیدا، هەمیشە دەم بەخەندە بێتن لەگەڵی کاتێک کە دێتەوە ماڵەوە، هەروەها خاتری مێردەکەی لەلا بێتن، ڕەچاوی هەست و سۆزی مێردەکەی بکاتن، سوور بێتن لەسەر پاراستنی ماڵی، لەسەر ئێستا و ئایندەی مێردەکەی، ئەمانە هەموویان کرداری چاکەن. بۆ بیر لەوە نەکەینەوە چاکەکردن لەگەڵ منداڵەکان، ئەگەر بە ماڵمان هەیە بە ماڵ، بە هەست و سۆز، زۆر جاران منداڵەکان پێویستیان بە هەست و سۆزە، بە خۆشەویستی دەربڕین بۆیان، هەروەها ئەگەر چووینە ماڵی خۆیان منداڵەکان بە سەردانی کردنیان و بەسەریان بکەینەوە، ئەمانە هەموویان کاری چاکەن و دەکرێن لەم ڕۆژانەدا بکرێن. هەروەها لێبوردەیی لەگەڵ خەڵک. لێبوردەیی لەگەڵ ئەوانی تر، لێبوردە بە، خوا لێت دەبورێتن. هەوڵدە دڵت پاک بێتن، دڵت ساف و بێگەرد بێتن. هەوڵدە هەمیشە و لە هەموو کات و ساتێکدا لێبوردە بە، لە خەڵک ببورە، خوای گەورەش لێت دەبورێتن. هەروەها ئیحسان و چاکەکردن، خوای پەروەردگار دەفەرموێ، وأحسنوا إن اللە يحب المحسنین. تەبعەن ئیحسان دوو مانای هەیە، یەکەمیان ئەوەیە کە ئینسان کاری خۆی بە ڕێک و پێکی بکاتن، واتە کاری خۆت بە ڕێکی ئەنجام بدە، هەر کارێک دەکەی لە هەر فەرمان و وەزیفەیەکدای کارەکەی خۆت مەزبووت بکە، ئەمەیان ئیحسانە، ئەمەیان چاکەکردنە. هەروەها مانای دووەم ئەوەیە کە مرۆڤ سوودی بۆ ئەوانی تر هەبێتن، سوودی بۆ بەندەکانی خوا هەبێتن، سوودی تەنانەت بۆ ئاژەڵەکان هەبێتن. ئەمانە ئیحسانن، کەواتە کاری چاکەن و لەم ڕۆژانە دەکرێت بکرێن. خۆشەویستان، زۆر جاران ئینسان دەتوانێتن بە کەلیمە بە وشەیەک، تەنها وشەیەک خێر بکاتن و چاکە بکاتن، وەکو پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ، الکلمە الطیبە صدقە، قسەی چاک، قسەی باش، ئەگەر وشەیەکیش بێتن خێرە و چاکەیە. زۆر جاران مرۆڤ دەتوانێتن بە کارێکی سادە و ساکار بەهەشت بۆ خۆی مسۆگەر بکات. ڕۆژی قیامەت دەبینی کەسانێک دەچنە بەهەشت وا دەزانی کەوا سەروەت و سامان و ماڵێکی زۆریان کردۆتە خێر بۆ ئەوەی توانیبیتیان کەوا ئەم بەهەشتە بەدەست بێنن، بەڵام نا، تەماشا دەکەی بە کارێکی زۆر سادە کەوا لە توانای هەمووماندا هەیە بیکەین بەهەشتیان بۆ خۆیان مسۆگەر کردووە. بە هیوای ئێمەش لەم ڕۆژانە بتوانین خوای گەورە بەهەشتمان بە قسمەت بکات.